کە زۆر جار ئێمە باسی ئەوەمان کردوە چۆن بتوانین سوود لە ئەزموونی کەسانی کە وەربگرین بۆی کە لە کارەکانی خۆمانا و لە ژیانی خۆمانا بتوانین لە ئەزموونی ئەوە بتوانین ئێمەش هەنگاوی باشتر بنێین. زۆر جار ئێمە پێمان ناخۆشە گەر کەسێک ڕەخنەمان لێ بگرێ یاخو بۆچوونێکی خراپی هەبێ یاخو پێمان ناخۆشە کەسێک هەنگاوێکی باشی لە ژیانیا ناوە. نەخێر ئێمە بتوانین چۆن بتوانین ئەو گەیشتووە بەو خاڵە ئێمەش ئەو هەنگاوانە تاقی کەینەوە. ئەمە تا چەند وامان لێکا کە کۆمەڵگایەکی تەندروستمان لەبێت و چەند وامان لێکا کە ئێمە لە کارەکانمانا ڕۆژانە زیاتر سەرکەوتنمان بەدەستەوە بێت و بتوانین هەنگاوی باشتر بنێین لە ڕێگەی ئەزموونی کەسانی ترەوە. ئەمەش وا ئەکات کە تۆ پلانت هەبێ بۆ ژیان، ئەمە وا ئەکا کە تۆ هەمیشە ئەو بۆچوونانەی بەرامبەرت قبوڵ بێ بۆ ئەوەی کە لە ئیشی و کاری ئایندەتا هەمیشە سەرکەوتن بەدەست بێنی. بۆیە ئێمە گەر میوانەکەمان ئامادە بێ، زۆر بەڕێز کاک ئالان عەلی ساڵح وەکو توێژەری کۆمەڵایەتی کە ئێستا ڕاستەوخۆ لە ستۆدیۆکانمان لە شاری هەولێرەوە لەگەڵمانایە، کاک ئالان سڵاو لێبێ و بەیانی باش. پێم وایە دەنگی بە باشی نایەتە لای ئێمە. ئێمە بەردەوام ئەبین و لەگەڵ ئەم بابەتە کۆمەڵایەتیانەشا زۆربەی توێژەرەکانمان ئەژین، زۆریان لە شاری هەولێرەوە ڕاستەوخۆ ڕۆژانە لەگەڵمان ئەبن کە ئەوانیش بتوانن لەسەر کۆمەڵێ بابەت گفتوگۆمان لەگەڵا بکەن بۆی کە زانیاری زیاتر بێن بە هاوڵاتیان یاخو هۆشیاریمان هەبێ وەکو خێزانەکان چۆن بابەتە کۆمەڵایەتیەکان هەمیشە گرنگی و تایبەتمەندی خۆی هەیە تا بتوانین بە شێوەیەکی باش کاری لەسەر بکەین ئەگەر ئێستا کاک ئالان گوێی لە دەنگمانە جارێکی تر سڵاو لێ بێ. سڵاو بۆ ئێوەش، سڵاو بۆ بینەرانی کوردسات، ئەم کاتتان باش، زۆر سپاست دەکەم، سپاس بۆ ئەم دەرفەتەش. زۆر سپاس بۆ تۆش، خۆشحاڵ بووین کە ئەمڕۆ ڕاستەوخۆ لەگەڵمانی لە ستۆدیۆکانمان لە شاری هەولێرەوە، با من لەو پرسیارەوە دەست پێ بکەن، ئێمە چۆن ئەتوانین سوود لە ئەزموونی کەسانی تر وەربگرین بۆ ئەوەی کە بتوانین ئێمەش هەنگاوی باشتر بنێین بۆی بگەین بەو ئامانجەی کە مەبەستمانە؟ بەڵێ دەست خۆش. بەڕاستی بۆ خۆی ئەگەر کۆمەڵە شت هەیە لەسەر ئەزموون و ئەزموونداری، ئەزموون ئەو تاڵیەیە یا ئەو زاناییەیە، ئەو زاڵێتیەیە کە لە ئاست ڕووداو و بابەتێکدا بەهۆی بەرکەوتن یا تێوەگلانەوە بەدەست دێ. جا ئایا ئەو ئەزموونە ئەزموونی کەسێکی تر بێ یاخود بۆ خۆت لە بەرکەوتەی ژیانەوە بەرت کەوێ. بۆیە گرنگە ئێمە سەیری کەسەکانی پێش خۆمان بکەین لەو ئەزموونەی کە هەیانە، لەو بابەتەی کە لە ژیانا سەرکەوتوو بوون بە شێوازێکی زانستیانە، ئەکادیمیانە توانیویانە سەرکەوتن لە بوارەکانی ژیانی خۆیانا بەدەست بێنن، ئێمەش بتوانین ئەزموون لە دەرس و لە هەنگاوەکانی ئەوان کە ئەو هەنگاوانەی ناویانە بۆ سەرکەوتن لە بوارەکانی ژیانی خۆیانە، ئەمە گرنگە بە ڕاستیەکەی، بۆیە پێویستە ئێمە هەموو تاکێک لە ژیانی خۆیا گرنگی بە بابەتی ئەزموونی ئەزموونداری کەسانی بە ئەزموونی پێش خۆی یاخود گەورەی خۆی، جا ئەو کەسە لە خێزانەکەی خۆیا ئایا باوکی بێ، ئایا مامۆستایەکی بێ، ئایا هاوڕێیەکی بێ، ئایا هەر کەسێکی بێت ئەتوانێت سوود و گرنگی خۆی هەبێ لە ڕۆلی ژیانیا. دەستەکانت خۆش بێت کاک ئالان لە لای منیشەوە سڵاو لێ بێت و بەیانی و باش با بزانم ئەو چەندە گرنگە سوپاس بۆ تۆش چەندە گرنگە لە کاتێکا کە تۆ لە ئەچیتە نێو کارێکی تازەوە پرس بەو کەسانە بکەی کە ئەزموونێکی زۆریان لەو کارەیا هەیە و ئەو کەسانەشی کە تۆ پرسیان پێ ئەکەی بە دڵێکی فراوانەوە لەو ئەزموونەی کە چەند ساڵە لەم کارەیا هەیانە هەوڵ بدەن کە هاوبەشییەکی پێ بکەن لەگەڵ تۆ. چەندە گرنگە لەم کاتەیا تۆ ئاگات لەم خاڵە بێ. بەڵێ بە تایبەتی زۆر گرنگە، بەڵام لە بابەتی ئەزموون و ئەزمووندارییا ئەبێ ئاگاداری ئەوە بین، چونکە لەبەرئەوەی ئەو سەرکەوتنەی بۆ نموونە ئەگەر من لە ئەزموون و کاری ژیانی ڕۆژانەی خۆما بەدەستم هێناوە، لەوە ئەچێ ئەو بەرنامە و ئەو کارەی کە کەسێکی تر پرسێ پێ ئەکا یاخود ئەیەوێ چاو لە هەنگاوەکانی تۆ بکا لەوەچێ سەرکەوتوو نەبێ، چونکە ژیان لە بۆ ئەو گۆڕاوە. هەر لە ئیمامی عەلی ڕزای خوای لەسەر بێ ئەڵێ مناڵەکانتان بە شێوازی پەروەر وەکو خۆتان پەروەردە مەکەن. چونکە لەبەرئەوەی پەروەردەکە زەمەنەکە جیاوازە بۆ کاتێکی تر. بۆیە گرنگە تۆ دیراسەی هەنگاوەکانی بکەی زانی چۆن سەرکەوتنی بەدەستهێناوە، بەڵام لەگەڵ زەمەنی خۆشتا هاوتای بکەی بۆ ئەوەی کە بۆ نمونە هەندێک جار هەیە کۆمەڵی هەنگاو هەیە لەوە چێ کۆتایی هاتبێ یاخود ئەو هەنگاوانە نەتوانی لەم زەمەنی ئێستا. بنرێ، بەڵام گرنگە بۆ ئەوەی کە بتوانی لە بەرنامەی ژیانی خۆتا ئیشارەتی پێ بەی یاخود بۆ ئەوەی کە دەوڵەمەندکردنی کاری ژیانی خۆت، بۆیە لە بەروی ئەزموون و ئەزموونداری فاکتەرێکی گرنگە، بۆ نمونە ژیانە، لە ژیانە ئەزموون زۆر گرنگە، بۆ نمونە لە کاتی ژیان کردنا ئەو ئەو با ئەو حاڵەتی کە لە ژیانە بەردەوامە بێ ئەبێتە ئەزموونێک بۆ ژیانی خۆت و بۆ داهاتوش بۆ ئەو کەسانەی کە ئەیبینن بۆ لە سەرکەوتنی کارەکانتا بۆیە گرنگە ئیشارەتی پێ بدرێ یاخود ڕای لەسەر وەربگیرێ و هەمان ئەو کەسەش بۆ نمونە ئەگەر من بم ئەزموونێکی سەرکەوتووم هەبێ و بۆ ئەو تاکەی ڕوون بکەمەوە یا ئەو کەسەی کە ڕوون بکەمەوە لە ژیانی منە داتاکان ئیشەکان بەم شێوازە بۆ بەڵام لەوە چێ لەم حاڵەتە داتاکان جیاواز بن ڕوونکردنەوەکان جیاواز بن بۆیە گرنگە بەڕاستی لەو حاڵەتانە و هەر لە هەمان لە ئەزمونداریە مەحوی شاعیرمان ئەڵێ لە کێ یا ڕەب خەبەر پرسی بکەم کە هەر کەس بۆ خەبەر چوو بێ خەبەر کەوت مەبەستی ئەوەیە تۆ ئەگەر بتەوێ لە ئەزموونی کەسێک لەوەچێ وەڵامت نەدرێتەوە یاخود لەوەچێ بە شکست وەڵامت بدرێتەوە زۆر کەسیش هەیە بۆ نمونە من کەسێکم لەوانەی بمەوێ ئەزموونی خۆم نامەوێ کەس لەو ئەزموونەی منە تاقیکردنەوەی هەبێ پرسیارم لێ بکەن بە شێوازێک جواب بەمەوانێ کە هەڵە بێ یاخود بمەوێ شکست بە کەسەکە بێنم ئەمانە هەمووی پێویستە تۆ لەسەر پێی خۆت ڕاوەستی و ژیان بۆ خۆی ژیان و ژیان ئەزموونداری وەکو موسارەعەیەک وایە تۆ لە ناو کایەیەکای ڕۆژانە ڕووبەڕوویە بیتەوانێ. زۆر باشە جا کاک ئالان مەرجە ئەو کەسانەی کە ئەچنە نێو کارێکەوە ئەگەر لە سەرەتای کارەکەیانا بوو مەرجە ئەوانەی کە ئەزموونیان زیاترە کەسانی سەرکەوتووتر بن لەوەی کە تازە دەستی کردووە بە کارە یاخود ئەزموون کردن ڕەنگە زۆر کاریگەری نەبێت لەسەر ئەم کارەیان ئەمەیان چۆن چۆنیە کاک ئالان؟ بەڵێ وەکو پێم وتی زەمەن گۆڕانکاری لەو بابەتانە دیاریەکە لەبەر ئەوەی بۆ نمونە من ئەگەر کەسێکی سەرکەوتوو بووم لە ژیانی خۆم بەڵام لەوە ناچێت لە بابەتێکی ترا سەرکەوتوو بووم یا لەو زەمەنی کە ئێستا بۆ نمونە نمونەمان هەیە خەڵکمان هەیە نووسەرە خەڵکمان هەیە گۆرانی بێژە خەڵکمان هەیە شاعیرە لە زەمەنی خۆیان زۆر سەرکەوتوو بووە بەڵام لە بۆ نمونە گۆرانی بێژمان هەیە گۆرانیەکانی یاخود ئاوازەکانی زۆر زۆر سەرکەوتوو بووە بەڵام ئێستا کەسێک کا چێ پرسی پێکا ئەو زەمەن و ئاواز و وینەی کە ئێستا هەیە بۆ نمونە لەوەچە خەڵک گوێی لێ نەگرێ ئەگەر لە جیلە نوێکەشە بۆیە زۆر گرنگە زۆر جار ئێمە ئەگەر باسی ئەوە کەین فەیلەسوفی یۆنانی ئەفلاتون لە سەردەمی گەنجێکی کتێبێکی نووسی بە ناوی کتێبی کۆمار کە زۆر کاردانەوە و کاری لەسەر کردووە بەڵام کە هاتە سەردەمی ژیری کتێبێکی تری نووسی بە ناوی یاساکان زۆر لەو شتانەی کە پێشتر نووسیوی پەشیمان بۆوە چونکە لەبری ئەزموونی ژیانی نەبوو بۆیە گرنگە ئەزموونی ژیان بۆ خۆشت گرنگی بە ئەزموونی ژیانی خۆت بەی بۆ نمونە لە هەنگاوەکانی پێشتر تا گەر پەشیمان بیتەوە بڵێ پەشیمان حاڵەتەکە بەو شێوازەیە بۆ نمونە ژیان بەم شێوازەیە ئێستا گۆڕانکاری تیا ڕوویاوە. باشە. عەفو بەڵێ. ئێمە گەر بچینە سەر بابەتێکی کەش کە لەوانەیە ئەمەش هەر لەگەڵ ئەزموونا کارێک بێ کە ئێمە بتوانین هەنگاوی باشتر بنێین لە ژیانی ڕۆژانەمانا ئەویش ئەوەیە کە ئێمە زۆر کات خۆمان پێمان ناکرێت لەو ئەزموونەی خۆمان بە تەواوەتی سوودمەند بین کە هەنگاوی باشتر بنێین بۆیە پێویستمان بەوەیە سەیری کەسانی چواردەوری خۆمان بکەین کە لەو کارەی کە من ئەیکەم لەو پیشەی کە من ئەیکەم لەو بابەتەی کە من هەڵمبژاردووە لە ژیانما بابەتێکی سەرەکییە با من پێم عەیب نەبێ کە پرسی پێ بکەم، با من پێم عەیب نەبێ کە بزانم ئەو بۆچوونی چییە لەسەر ئەو ڕەفتار و هەڵسوکەوت و هەنگاوانەی من. ئەمە تا چەند لە کۆمەڵگای ئێمەیا ڕەنگدانەوەی هەیە و تاکەکانمان ئەتوانن کاری لەسەر بکەن؟ بەڵێ. بەڕاستی بۆ خۆی. ئەزموونداری یاخود قاڵبوونەوە لە شتێکە، هەر کەسە و نموونەیەک هەیە لە سکی دایکی خۆی دەری نەیەناوە، کاتێک من شتێک فێرەبم لە ئەزموون و ژیانی ڕۆژانە فێر بووم و ئەو کەسەشی کە یە پرسە پێ ئەکا من حاڵەتێک نموونەیەک بۆ باسەکەم پانزە 20 ساڵ لەمەوە پێش من لە بوارێکا کارم ئەکرد پرسم چووم دەسم ما بۆ شتێک ئیشێکم ئەکرد پرسم بە برادەرێک کرد کە ئەو برادەرەش لەو بوارە پێشتر کاری کردبوو. وای لێ کردم وازم لە ئیشەکەم هێنا. ئەوە نموونەیەکە بۆ خۆم بەسەر خۆم هاتووە. لە کاتێکە کە تۆ پرس ئێستا بۆ نموونە تۆ یە پرسێ بە من ئەکەی کەسێک یە پرسێک بە من ئەکا لە بابەتێکا کە من پێشتر کارم تیا کردووە یاخود ئەزمووندارێکی باشم تیای هەیە. پێویست ناکا گەر کەسەکە بە هەنگاوەکانیشی هەڵە بوو پێی بڵێم ئەم هەنگاوە لێرە هەڵەیە، پێویستە ئەم هەنگاوە لێرە چاک بکەیتەوە، هەنگاوەکەی تری زۆر باشە، ئەم هەنگاوەیان پێویستە لەگەڵ بابەتەکەی ترا دەمجی کەی، لێکی بدەی بۆی بتوانی سەرکەوتووی بکەی، نەک ئەوەی کە من وا بکەم شکانەوە بێت کە ئەو کەسە ئەو شتەشی کە دەستی یاوەتێ پەشیمان بێتەوە یاخود نەتوانێ بچێتەوە سەر یاخود یەکێک بۆ نموونە خۆم وازم لێ هێنا و تەواو ئێستەشی لەسەر بێ نەچوومەتەوە سەر ئەو بابەتە و دەستیشم هەبوو لەو بوارە و حەزیشم هەبوو لەو بوارە بەڵام لەبەرئەوەی کە لە یەکەم هەنگاوما بە شکست لایەنی بەرامبەر شکستێکی زۆر گەورەی ڕووبەڕوو کردمەوە کە ئەوە ڕەخنەبارانی کردم بە شێوازێکی زۆر خراپ نەمتوانی پەرەی پێ بەم بەڵام پێویستە ئێستا من بۆ خۆم گەیشتومەتە ئەو قەناعەتەی ئەگەر کەسێک بێت لە ئەزموونی کاری ژیانی ڕۆژانەی منە بۆ نموونە زۆر جار هەیە ئێمە وەکو توێژەرانی کۆمەڵایەتی سیمینار ئەکەین لە شوێنە گشتیەکانا یا لە قوتابخانەکانا یا ئەو بابەتانەی کە بۆ نموونە پێویستە لە ژیانی ڕۆژانە ئەگەر توێژەرێکی کۆمەڵایەتی تر تازە ئەزموونێکی تازەیە بۆ نموونە تازە هاتۆتە دەستی کردووە بە کاری توێژەری کۆمەڵایەتی ئەگەر من هاوکاری بم دەستی بگرم لەو بابەتانەی کە لە ژیانی ڕۆژانە من کارم لەسەر کردووە یا ئەو سیمینارانەی کارم لەسەر کردووە ئەمە شتێکە کە بڕوا ناکەم شتێکی زۆر بڵێ گەورەت کردووە بۆ پێویستە دەستی بگری لەبەرەوەی کە ئەویش پێویستە لە کای ژیانە کارەکە لەبەرەوەی کە شتەکان بە شکستی نەبێت و بتوانێت سەرکەوتنێکی باشتر لەوەی من لەوەچێ ئەوەی کە من بۆ نمونە کردوومە ئەو بە شێوازێکی باشتر دایڕێژێتەوانێ سەرکەوتنێکی باشتر بەدەست بێنێ. بەڵێ. بەلێ دەستەکانت خۆش بێ کاک ئالان سوپاس بۆ تۆ کە ئەمڕۆ بە شێوازێکی ڕاستەوخۆ لە شاری هەولێری خۆشەویستەوە لەگەڵمان بووی سوپاس بۆ تۆ. دەستەکانت خۆش بێ.